سڵاو. ئازاری پاژنەی پێ چییە؟ ئازاری پاژنەی پێ ناونیشانی باس و خواسی ئەوڕۆمان دەبێت، لەم بابەتەدا باسی ئازاری پاژنەی پێ دەکەین کە نەخۆشەکە زۆربەی جار لە بەیانیان زوو بەبێ ئەوەی هیچ کارێکی ئەنجام دابێ ژانی دەبێ، ناچار دەبێت لە چەند هەنگاوی یەکەم لەسەر پەنجەکانی پێی بڕوا، دواتر سەبر سەبر ئەو ژانەی کەمتر دەبێتەوە و ژیانێکی ئاسایی دەباتە سەر، دواتر لە کۆتایی ڕۆژێکی پڕ ماندووبوون، شەو لە ناو جێ ئازارەکەی دەست پێ دەکاتەوە. ئەم بابەتە هۆکارەکەی بریتییە لە هەوکردنی پەردەی ژێر پێ کە بەرپرسە لە قەوس کەوانی ژێر پێ لە ئەنجامی فشارێکی زۆر لەسەر پێیەکان دروست دەبێت کە ئەمەش بە تایبەت لەو کەسانە زۆرە کە قەڵەون یاخود زۆر ماندوون یاخود زۆر لە پێوە ڕادەوەستن بە تایبەت لە ئافرەتەکان لە کاتی تەڕبوون و شوشتنی حەوشە ڕوودەدا کە دەبێتە هۆی هەوکردنی ماسولکەکانی دەوری گۆزیک. بۆ دەستنیشانکردنی ئەم جۆرە حاڵەتە پێویستمان بە پشکنینی تیشک ئەشیعە نییە، بەڵام لە حاڵەتێکدا ئەگەر ئەشیعەکەی گرت لەوانەیە تۆزێک زیادە ئێسکێک کە لە ناو خەڵکی بە ئێسکی نەرم یا ئێسکی زیادەی ژێرپێ ناسراوە دەربکەوێ. لە دوای دەستنیشانکردنی لەلایەن پزیشکی پسپۆڕەوە هەڵدەستین بە دەستپێکردنی پرۆتۆکۆلی چارەسەری ئەم جۆرە حاڵەتە کە پێکهاتووە لە دەرمانی ئازارشکێن، هەروەها گۆڕینی ستایلی ژیان بە کەمکردنەوەی فشارەکانی سەر پێیەکانی، دابەزاندنی کێش، هەروەها بەکارهێنانی پێڵاو و ناوکەفی نەرم. دواتر دوای کەمبوونەوەی ئازارەکەی دەست دەکەین بە ئەنجامدانی چەند وەرزشێکی تایبەت، هەروەها چارەسەری سروشتی، لە حاڵەتێکدا کە ئەگەر نەخۆشەکە سوودی لەم جۆرە چارەسەریانە نەبینی، دەچینە قۆناغی دووەم کە بریتییە لە بەکارهێنانی پلازما کە بڕێک لە نەخۆشەکان سوودی لێ دەبینن. دواتر قۆناغی دابێ بریتییە لە دەرزی لێدان لە ژێر پێ. قۆناغی کۆتایی ئەگەر نەخۆشەکە ئیسفادەی لە لەم جۆرە چارەسەریانە نەبینی دوای چەندین مانگ و زیاتر لە ساڵێک دەتوانین نەشتەرگەری بۆ ئەنجام بدەین ئەویش بە بۆ ئەوەی کە ئازارەکەی کەمتر بێتەوە. تەندروست بن. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.